تاش بۆ گفتوگۆکردنی کنی زیاتر سەبارەت بە ڕەوشی ڕۆژنامەگەری و ڕەوشی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستاندا بەڕێز حەمید بەدرخان سکرتێری راپۆرتی داکۆکی لە مافی ڕۆژنامەنووسانمان لەگەڵدایە کاک حەمید سڵاو لێبێ ئەم کاتت باش سەرەتا ئەمەوێ پرسم ڕەوشی ئازادی ڕۆژنامەگەری و مافی ڕۆژنامەنووسان لە ساڵی 2016دا چۆن بووە و ئاستی ئەو پێشەرکارانەی بەرامبەریان ئەنجام دراوە چۆن بووە بەراورد بە ساڵانی ڕابردوو سپاس دیارە سندیکای ڕۆژنامەنووسانی کوردستان یەکێک لەو لیژنانەی کە زۆر ئەکتیفە و کاری خۆی دەکا لیژنەی داکۆچی لە مافی ڕۆژنامەنووسان و ئازادی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان ئێمە وەکو سکرتاریەتی لیژنەی داکۆچی کە مەبەستمان بوو ئەو پێشێلکارانەی لە شەشمانگی دووەمی ساڵی 2016دا بڵاو بکەینەوە دیارە ئەمڕۆ لیژنە ئەنجومەنی سندیکا و لیژنەی داکۆچی پێی باس بوو لە شاری سلێمانی لە ئەمنە سوورەکە ڕای بگەێنێت لە بەرامبەرەوەی کە سمبولی پێشێلکاری بەرامبەر بە هاوڵاتی کورد بووە دیارە بەراورد بە ساڵەکانی دیکە ساڵی 2016دا ساڵێکی زۆر ناخۆش بوو زۆر شوم بوو بەرامبەر بە ئەو پێشێلکارانی دەرهەق بە ڕۆژنامەنووسان کراوە دیارە ساڵی 2016دا کێرفی پێشێلکاریەکان زیاتر بووە لە بەرامبەر ساڵی 2015دا ئەگەر ورد بینەوە لەو راپۆرتێک کە پێشکەشمان کرد سەیر دەکەی لە 2016دا تا 2012دا تیرۆر دوو بووە هەوڵی تیرۆر و تەقاندنەوە یەک بووە شەهید بوون یەک بووە سوتاندن یەک بووە گرتن دوو بووە بریندار بوون یەک بووە لێدان دەبووە ڕێگەنەدان 23 بووە هەڕەشە چوار بووە دیارە ئێمە جگە لە دەرکردنی ڕاگەیاندراوێک بۆ ئیدانەکردن و سەرگۆنەکردنی هەموو پێشێلکاریانەی بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەنجام دەدرێت ئێمە بڵاومان کردێتەوە داکۆچیمان لێ کردوون و هەوڵمان داوە لە ڕێگای کەناڵەکانی دەرەوەش بە زمانەکانی ئینگلیزی ئاراستەمان کردوون ئێمە بەداخەوە هەروەکو لە پرێس کۆنفرانسەکەش باسمان کرد بە جدی لەمڕۆ نابێت داکۆچیکردنی ئێمە لە بەرامبەر ئەو پێشێلکارانەی لە هەرێمی کوردستاندا ڕوودەدا شەرمنانە بێت دەبێت جۆری فشار و هەموو ئەو کارە ڕێکارە یاسایانە بگرینە بەر بۆ ئەوەی مافی ڕۆژنامەنووسان پێشێل نەکرێ و ما بۆ هەموو ئەو کەسانە بگەڕێتەوە کە بە جدی مافیان پێشێل کراوە و سندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش بە تایبەتی لیژنەی داکۆچیکردن هەوڵی داوە ئەندامێ لە سندیکای ڕۆژنامەنووسانی ئەندام نەبێ داکۆچی لێ بکا و ئەگەر پێویست بکە پارێزەری بۆ بگرێت بۆ ئەوەی داکۆچی لە مافی ئەو ڕۆژنامەنووسە بکە کە پێشێلکاری بەرامبەر ئەنجام دراوە بەڵێ کاک حەمید باس لەوە کرد کە پێشێلکاریەکان لە 2016دا زیادی کردووە ئەتوانین بزانین هۆکاری پشت زیادبوونی پێشێلکاریەکان بەرامبەر ڕۆژنامەنووسان چی بووە دیارە خۆشتان دەزانن پێشێلکاریەکان لە کاتی خۆپێشاندانە یا لە کاتی هەڵبژاردنە یا لە کاتی ڕووماڵکردنی بەرەکانی شەڕە لە بەرامبەر چەتەکانی داعش کاتێک کە شەڕ دەبێت لە بازگەکان ڕێگریان لێ دەکرێت لە کۆنفرانسەکان ڕێگریان لێ دەکرێت لەو شوێنانە ڕێگریان لێ دەکرێت کە ڕۆژنامەنووسەکە دەخوازێ زانیاریەکی باشی دەست بکەوێت زوو بیگوازێتەوە بەداخەوە لە هەندێک شوێن ڕێگا بە هەندێک کەناڵ دەدرێت ڕێگا بە هەندێک کەناڵی دیکە نادرێت ئەمە دژی یاسای ژمارە 35 کاری ڕۆژنامەگەری ڕۆژنامەگەری ساڵی 2007 پەرلەمانە ئێمە بە هیواین هەموو کەناڵەکان بە یەک تاوتەمەشا بکرێن هەموو ئەو ڕۆژنامەنووسانەی کار دەکەن تەنیا و تەنیا مەبەستیان ئەوەیە کە ڕووماڵی ئەو چالاچانە بکەن کە دەستگاکان و ڕێکخراوەکانی دیکە ڕۆژانە ئەنجامی دەدەن بڵێ کاک حەمید تا چەند سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان حاڵەتی پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان لەلایەن دەستگا ڕاگەیاندنەکانەوە تۆمار کردووە ئایا هیچ پێشێلکاریەک هەبووە لە
بونی مافی روزنامه نوسان لسر دستگاه راگه نکایی؟ بجدی ایمه زور زر گوتو مانا لگل او قیران دارایی لحریمی کردستان دا هیا زور لو روزنامه نوسانی لکنالکان و روزنامه گوبارکان در کراون به اوی کسی اگ مافکان یان بجمیرد یعنی امیج نبونی گریبست بطایبتی نبونی گریبست وادکا که لاین یکم و لاین دوم وکو اوی که داوی مافی خوی بکا مافی پی نادره بویا ایما بزدی و هندک کنالی راگاندن هیا پیشرکاری برانبر با چندین کس کردو و لبرانبر وکو او تقینوی استنبول کاتی لشوی نگل نایت کلپیک بوا کاتی که چونتا مالکا چونتا اوی که اما دش به دابونریت هست دابونریتی لحظه اجمار سی پینز هاتوه که بزدی اما نابه به هیچ جوریک روشنامونوز کمالک شتی نهینی هر کسی که بدل چینه حتی اگر راستیش به چکا اما در چیتا بابی بها کمالاتی کانو دابونریتی او کمالگایی که تیده داشتی بله برایس حمید بدرخان سکرتیری لیشنه ایده که کلی مافی روشنامه نوسان زور سپاس با ویلم گشته و لگل من بشتر بودید.